بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە علیه وعلی آله وصحبه وسلم. بەڕێزان و خۆشەویستان، السلام علیکم ورحمة الله وبرکاته. پێشەکی زۆر سپاسی لقی هەولێری ژیار دەکەم بۆ ڕەخساندنی ئەو ئێوارە کۆڕە. خوای گەورە جەزای خێریان بداتەوە، دەستیان خۆش بی، سپاسیان دەکەم. دووەم زۆر سپاسی مامۆستای بەڕێز دەکەم، بەڕاستم بەش بە حاڵی خۆم زۆرم ئیستیفادە لێکرد، یعنی گەر وەختەکەی منیشی ببرد بە هەر پێم خۆش بوو. جەوەکی وا ئیمانی شتێکی لۆ دروست کردین، خوا خێری بنووسی، یعنی وابزانیم ئیمە دەبووە ئیزافە بریا ئەو تەواوی کرد بە شتەکانی، خوا خێری بنووسی یا ڕەبی. بەڕێزان و خۆشەویستان، دەربارەی مەوزوعی حەج و مەبەستە کۆمەڵایەتیەکان تێیدا، ئەوەی کە زانایان ئاماژەی پێ دەکەن کۆمەڵێکی زۆر شتی گرنگی تێدایە. یعنی ئێستا مە هەموو چەند مامۆستای دیش کۆ بکەینەوە، هەر یەکە لە سوچێک باسی مەوزوعی حەج بکا، هێشتا ناتوانن حەقی خۆی پێ بدا. لۆ؟ چونکە خوا ڕێزی لەو حەجە گرتووە و لە قورئان باسی کردووە و ئاماژەی پێ کردیە. رب العالمین بەیتێک دانێ لەسەر ڕووی زەوی تەنها ئەو ماڵەی هەبوو خەڵک بچی دەورەی لێ بدا. خوا ئەزانێ وەکو پەروەردگار ئەفەرموێ لیشهدوا منافع لهم، چەندین سوود و مەنفەعەتی تێدایە کە هەتا ئێستاش لەوانەیە هەندێکیان هەر قسەی لەسەر بکرێ و باسی لەسەر بکرێتن. من لەوەوە دەست پێ دەکەم، ئەگەر تو تەماشا سوڕەتی حەج بکەن بەڕێزان، سوڕەتی حەج یەکەم ئایەت خوای گەورە باسی چ دەکا؟ یا ایها الناس اتقوا ربکم ان زلزلة الساعة شیء عظیم يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. خوای گەورە لە بیدایەتی سوڕەتی حەج و ڕاست باسی قیامەتەکە یەکسەر. ئەگەر تەماشا بکەی مەشهەدی حەج بە مەشهەدی قیامەت دەچی. لۆی؟ چونکە خەڵک هەمووی لە مەیدانی مەحشەریش کە ڕادەوەستی، هەمووی وەکو ئەو جێگایە لە دونیا بەشێکی لەوێندەر ئاوا بەو شێوازەیە. هێشتا بگرە لۆیە خوای گەورە فەرموێ ان زلزلە الساعە شیء عظیم، زۆر گەورەیە، چونکە تو لە حەجدا هەمووی جلکی سپی لەبەرەکەن، لەوێ هەر لەبەرت نابی، هیچت لەبەر نابی، هەمووی ئەوها وەکو ئەوێندە ڕادەوەستن، هەمووی چاوەڕێی ڕەحمەتی خوا ئەکەن، هەمووی چاوەڕێی لێخۆشبوونی خوا دەکەن. یانی کەواتە کە لە بیدایەتی باس دەکرێ بەڕاستی لۆ ئەوەیە ئینسان کە لە حەج ڕادەوەستی مەشهەدی قیامەتی بەبیر بێتەوە، جەوێکی ئیمانی لە بۆ دروست ببیتن. یانی یەک لەو شتانەی کە من تەماشام کردێ بەڕێزان، ئەگەر ببینی لۆ ئەو ئەرکانانەی ئیسلام هەمووی دووبارە دەبیتەوە، جا ئەوەی کەوا ڕۆژانەیە، ئەوەی کەوا ساڵانەیە، ئەوەی کەوا مانگانەیە، ماعەدا حەج نەبی دووبارە ناکرێتەوە، یەک جارە وەکو فەرز. مەسەلەن تو نوێژەکەی ڕۆژانە پێنج جارە بێ نوێژ بکەی، دوایە ڕۆژی دوایی دووبارەی دەکەیەوە. بە ڕۆژی ئەبی ساڵ وەردەسوڕێتەوە، دووبارە بە ڕۆژی دەبیەوە مانگێکی دیکە. زەکاتە دەی هەموو ساڵێ بێ زەکات بدەی. کەلیمەی تەوحید ئەڵێ ئەبی بەردەوام بیڵێ، بەڵام حەجەکە یەک جار فەرزە. ئەزانی حیکمەتەکەی چیە زانایان دەفەرموون حیکمەتەکەی ئەوەیە سەفەرێکی ئەوها کۆمەڵایەتی و بەقوەت و بەهێزە ئەبێ ئەو ئینسانە بەو نیەتە حەج بکا هەتا دەمری ئەوەندەی بەس بی، ئەو حەجەی بەتەنی بەس بی، کافی بی، یعنی ئەوەندە تاسیری و کاریگەری لەسەر ئەبی. لۆیە پێغەمبەر فەرمی صلی اللە علیه وسلم الحج المبرور ليس له جزاء الا الجنە. یانی ئەگەر ئەو حەجەی وەرگیرا وەکو مامۆستای بەڕێز باسی کرد کە قبوڵی کرد خوای تبارک وتعالی، هیچ پاداشتەکی نیە، پاداشتەکەی چیە؟ بەس لێخۆشبوونی خوای گەورەیە. لێخۆشبوونەکەش کوە؟ وەکو لە حەدیس بەخۆی ئاماژەی پێ دەکا پێغەمبەر صلی اللە علیه وسلم کیوم ولدته امه، ئەو ڕۆژەی لەدایکە بی چەند بێ گوناحە ئەو ئینسانە کە دێتەوە یەکسەر ئەوها بێ گوناح دەبینێتەوە لەلای پەروەردگار کە دەگەڕێتەوە. کەواتە بەڕێزانم ئەو مەشهەدی حەجە زۆر گرینگە، ئینسان ئەوها بەو ڕوحە کۆمەڵایەتیە تەماشای دەکا، هەموو ئینسانەکان پێکەوە ڕادەوەستن لەگەر یەکتریدا. خاڵی دووەم، فەواریق لەوێن دەرنامینێ. فەواریق ئەتوو کوڕی کێی، ئەوێ نەوەی کێیە، تەماشاکە ئەو فەواریقانەی لە بەینی ئینسانەکاندا هەیە، ئەگەر سەیدی، ئەگەر شێخی، ئەگەر مەلای، ئەگەر شەهادەداری، ئەگەر جوانی، ئەگەر ناشیرنی، ئەگەر ڕەشپێستی، سپیپێستی، ئەو حەجە ئەوە لە مابەینی خەڵک نایەلی، تەسفیەی ئەو وەزعە دەکا، هەموومان کلکم من آدم و آدم من تراب، هەموومان لە نەوەی ئادەمین، ئادەمیش علیە سەڵات وەسەلام لە خۆڵ دروست بووە. لەوێ مەعنای ئەو ئایەتە جوان تێدەگەی کە ئەو خەڵکە ئەوها هەموو دەبینی، یا ایها الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللە اتقاکم. ئێستا بڕۆ تەماشا بکە کاتێک کە حەج نیشان ئەدرێ حەتا کاتی عەرەفات و ئەوانە وەڵاهی ئێرەیی بەو کەسە دەبەی کە بە تاقی تەنێ لە جێگایەکدا دانیشتێ لەوانەیە کەس نەیناسیتن ئەو ئینسانە دوعاکە و لە خوای گەورە دەپاڕێتەوە. دەزانی مەشهەدێکی چەند مهمە کەست ئاگا لێ نەبی وەکو پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم رب اشعث اغبر مدفوع بالابواب لو اقسم على الله لابر هەندێک کەسێ لەبەر دەرگاگە دەرۆزەی بکە دەریەکەن سەر و پرچی تێک قشقژا و جلەکی زۆر جوانیشی لەبەر نییە بەس ئەگەر بڵێتە خوای خوایە واللهی دەبی ئەو ئیشەی بکەی خوای گەورە سوندەکەی ناشچێنی. یعنی سوندی لەسەر خوا بخوا برێ خوایە دەبی واللە دەبی ئەو ئیشە مەسەلەن واللە دەبی بارانی ببارێنی خوایە پێغەمبەر فەرمی صلی الله علیه وسلم خوای گەورە قسەکەی ڕەت ناکاتەوەی ئەو نەوعە ئینسانە بڕۆ ببینێ چەند کەسی وابێ لە حەجدا وجودی هەبێ لەناو ئەو کۆمەڵگایە تەماشای دەکەی یعنی ئینسانەکان هەمووی بەس لەکن خوا بە چ نێزیکە بنەوە بەس بە تەقوا بەس بە ئیمان یعنی هیچ فاریقێکی دیکە نامینێ کە ئینسانەکان پێی وە شانازی بکەن و لەلای رب العالمیندا فەقەت ئەوە نەبی کە چیهانتان لە هەمووان بە تەقواترن. کێ هەیە فرمێسکی لە چاو زیاتر دێتە خوارێ، کێ هەیە لە سەجدە زیاتر دەمینێتەوە، کێ هەیە زیاتر قورئانی دەخینی، کێ هەیە زیاتر نوێژێ دەکا، لۆیە ئەو فاریقانەی دی هەموو لادەچی. پێغەمبەر چی فەرموو صلی اللە علیە وسلم وەکو لە مسند ئیمامی ئەحمەددا هاتووە لا فضل لعربي على عجمي ولا لعجمي على عربي ولا لأبيض على أسود ولا لأسود على أبيض إلا بالتقوى. نەما تەواو شانازی لەسەرێک تۆ ڕەش پێستی سپی پێستی عەرەبی ئینگلیزی کوردی تورکی ئیمانەکە إلا بالتقوى. کێ لە هەمووان لە خوا زیاتر دەترسێ و لە هەمووان لە خوا نێزیکترە؟ تەماشا ئەو کۆمەڵایەت کە ئەو هەموو عالەمە ئەو هەموو خەڵکە خڕ بوویتەوە لەناو ئەو هەموو خەڵکە کێ لە هەمووان بە تەقواترە؟ کێ لە هەمووان دیندارترە؟ کێ لە هەمووان زیاتر عیبادەتەکە؟ کێ لە هەمووان لەو کەسانە زیاتر خۆماندی دەکا بەرامبەر بە رب العالمین؟ باشە یانی ئەوە زیاتر لە هەمووان لە خوای گەورە نێزیکە بەڕێزان یعنی بەڕاستی ئێمە تەماشا دەکەینەوە ئەو عنسوریەتی ئێستا تۆ تەماشا مەکە لە هەولێر شێوازی عنسوریەتت نەدیتە هەتا چەند ساڵێک پێش ئێستا لە ئەمریکا لە ناو پاسیش سپی پێست و ڕەش پێستەکان لێک جیاواز دەکرانەوە لە ناو مەتعەم لێکتری جیاواز دەکران و ئێستاش لە دنیاە دەبڕۆ ببینە تەماشاکە جاری وایە پۆلیسێک ڕەش پێست دەگری خراپتر لێدا لەوەی کەوا سپی پێستە. پێغەمبەر هات صلی اللە علیە وسلم ئەو فاریقانەی نەهێشت ئەوانەی هەموو لابرد تایبەت لە مەوزوعی حەجدا هەمووتان الناس سواسیە کاسنان المشط هیچ فەرقێکتان نییە هەمووتان لەکن خوا وەکی یەکن. ئینسانەکان بەس بە تەقوا لەکن خوای تبارک وتعالی بەرز دەبنەوە. کەواتە بەڕێزانم ئەگەر تەماشا ئەو مەشهەدەش بکەی یعنی پێم خۆشە ئینسان جاری وایە کە دەستە جێگایەکی ئەوها زۆر جاری وایە خەڵکەکە هەموو وەکو ڕەفیق پێکەوە لەگەر یەکتری دادەبن زۆر شتی چاکە بەس جودا بەوە بتانە موناجات لەگەر خوا بکەی بەرامبەر بە ڕەفیقەکانت نا لۆ خۆت بەتەنێ بەتەنێ دابنیشێ یەک موناجات لەگە خوا بکە ئەوجا زانی ئیمان کو بەرزە بتوە تۆ زانی ئەو وەختە ساڵیحەکانی پێشی هەموو ڕۆژێ لەو جەوە ئیمانیە دابوون کە ئێمە جاری وا هەیە لە حەج لە ڕەمەزان لە جێگایەکی ئەوها دەگەوینە ئەو جەوە ئیمانیە بەس موناجات لەگە خوا بکە کە داوا بکا خۆی تەماشا بکا و رب العالمین تەماشا بکا ئەوجا پاڕاوە لە خوا سبحان اللە لێی بەدیارەکەوی کە ئەو ئینسانە کو دڵی نەرمە بی کو چاوی فرمێسکی لێ دێتە خوارێ چەند جەوەکی ئیمانی لۆ دروست دەبی وەکو خوای تبارک وتعالی فەرمی ومن دخله کان آمنا هەر کەس هاتە ئێرە تەواو ئەمینە بی ئیمام عومەر فەرموو واللهی قاتلی بابم لە مەنتیقەی حەڕەمدا ببینم دەستی لێ نادەم ئەوەی بابمی کوشتێ لەبەرئەوەی خوا دەفەرمێ ومن دخله کان آمنا. خاڵی سێم بەڕێزان حەج موتەمەرێکی سەنەویە بڕۆ تەماشاکە لە زۆربەی ئەدیانەکاندا ئەوانەی پێغەمبەرەکانیان مردووە لە زۆربەی سەرکردەکانی هەموو دنیادا تەماشا بکە ئەوانەی سەرکردەکانیان ڕۆیشتوونە هیچ کەسێکیان نییە وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم مەنهەجێکی بەجێهێشتبی لە بۆ دوای خۆشی نیمانە هەمووی یان کۆتایی هاتیە یان نیتی مەنهەجی تۆکمەی لۆ پاش مردن نییە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە دوای خۆی مەنهەجێکی داناوە لە بۆ ئوممەتەکەی خۆی وە دەستورەکەشی کە قورئانە لە بۆی بەجیهێشتینە تەماشاکە هیچ کەسێک شتێکی ئەوهای نییە. کۆبوونەوەی ڕۆژانەمان هەیە هی مانگانەمان هەیە هی ساڵانەمان هەیە بە یەک حەدیث دەفەرمێ الصلوات الخمس والجمعة الى الجمعة ورمضان الى رمضان. لە پێنج نوێژەکە یەکترە بینین، لە هەفتانە یەکترە بینین، لە ڕەمەزان لۆ ڕەمەزان خەڵک زۆر دێ، لە حەج ئەو موئتەمەرە سەنەویەی لە حەجدا هەیە. یانی ئێستا تەماشاکەی هەموو دونیا بە هەموو لوغاتەکانیەوە کۆ دەبنەوە، خوای گەورە فەرمی واعتصموا بحبل اللە جمیعا ولا تفرقوا. بزانە بەشێک لەو ئایەتە جێبەجێ ناکەن، بڕۆ ئێستا ببینە هەموو عالەمی ئیسلامی کو موبتەلاین کە خوا فەرمی ئێوە دەست بە حەبلی خوا بگرن بەڵام ولا تفرقوا. یعنی. تەفرەقە نەکەن لە بەینی یەکتریدا. ئەگەر سەبەبی تەفرەقە نەبی ئێستا جوولەکەی زایۆنی دەتوانی ئەوها لە مسوڵمانان کا لە غەزەی؟ ئەو هەموو مسوڵمانە هەیە، ئەو هەموو مسوڵمانە هەیە، کەچی تەماشاکەی حاڵی مسوڵمانان ئێستا لە چدایە؟ یەک موئتەمەری ساڵانەی سەنەوی لە حەجدا ئەنجام بدرێ بەس ئیماندار سەرپەرشتی بکا کەسێکی چاک، هیچ کەس ناتوانێ ئەوها بەرامبەر بە موسڵماناندا بکات. ئەوەتا شەڕی ڕووسیا و ئۆکرانیا تەماشاکە، بەس ئەوروپا پشتی گرت، پشتی بە عاردی نەکرد بەرامبەر بەو ڕووسیایە زلهێزەی. ئێمە ئەگەر موسڵمان هەمووی لەگەر غەززەدا باین و لەگەر مەزلومیەتی ئەواندا باین لە ساری 67 هەتا ئێستای دەخایان، ئەوە هەموو کتوبی فقهی ئیسلامی تەماشاکە یەک 20 خاچی موسڵمانان کە داگیر بکرێ هەر هەموو لەسەریان باج بە وەری بگرنەوە. زەعیفین، لاوازین، ئەو موتەمەرە سەنەویە کە محمد المصطفی صلی اللە علیە وسلم لە پاش خۆی لە بۆ ئێمەی دانایە، لۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم لە عەرەفات خوتبە ئەدا لە بۆ خەڵک کە دێنت لە خوار چیایەکە لە نزیک مزگەفتی نەمیرە خیتاب لە بۆ خەڵک ئەدا، مەنهەجیان لە بۆ بەجی دێلی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێیان دەفەرموێ، خذوا عنی مناسککم لعلی لا القاکم بعد عامی هذا ابدا، حەجەکەم لێ وەگرن چونکە من هەر ئەو ساڵ پێم دەکرێ حەجتان لەگەڵ بکەم، ساڵی دادێن گوا من نابیننەوە. تەواو ئاماژە بوو لۆ وەفاتەکەی تەقریبەن 82 ڕۆژ پاشیان جی نەژیایە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. جا لێرە تەماشا دەکەینما ئەو هەموو لوغاتە ئەو هەموو خەڵکە ئەو هەموو جیاوازیە هەمووی دێ لەوێن دەرخڕ دەبتەوە ساڵانە هەر کەس لۆی معاناتی خۆی بڵێ. وەختی خۆی خەلیفەکان بەس ئیستیفادەیان لە حەجە کرد هەموو والیەکانیان کە شتێکیان بکردبا ڕەعایەکانیان کە دەهاتن لە بۆ حەج ئیمامی عومەر لەوێن دەر لێی دەپرسین والیەکەی تو کووە جێگایەکەی تو کووە یعنی پرسیار و ئیستیفادەکە هەمووی لە حەج لەوێن دەردا کۆ دەبوونەوە دەیان ئیجتیماع و شتیان دەکرد ئیستیفادەیان لە یەکتری دەکرد و لەو مەوسیمە ساڵانە. ئێستا خەڵک وا دەزانێ حەج ئەرکێکە بەسەریدا کەوتیە و بە زۆرەملێ لە کۆر خۆی بکاتەوە بەس بیم و ڕوکنەی لەسەرە خۆی لابت. سان ئەگە بە ڕوحیەتێکی ئاوا بچیتە ناو مەوزوعی حەج و ئەوانە تەماشا دەکەی زۆر ئەبعادی گەورەی هەیە بەڵام دەستی لێ بەردراوە دەستی لێ بەردراوە دەستی پێوە بگیرێتن وەکو گۆتم ئەو ئایەتە بەس ئەوەندە واعتصموا بحبل الله جميعا بەڵام ولا تفرقوا تەفرەقە مەکەن مەبنە بەش بەش حەتا ئێستا کە دەوڵەت حدودی هەیە لە ئیسلامەتیدا نابێ حدود هەبی شەرعی نییە ئەمن مسلمانم هەر وڵاتێک مسلمان بی لۆم هەیە بچم تۆ تەماشا ئەوروپاکە بە بێدینی خۆی یعنی گەویشتی تا ئەو مەفهومەی کە حدود نابی هەبیتن هەر کەسێک دەڕوا ئێستا ڤیزەیەکی شنگڵ وەردەگری 20 وڵاتی دەکا ئێمە مسلمانین تەماشا دەکەین مسلمانین لەو شارە بچینە ئەو شارە تێدەگەی ئەبێ شتێکمان پێبی وەسائیلمان پێبی وەگەنا حیسابمان لە بۆدا دەکرێت. کەواتە مە چەند بە پاشکەوتوینە ئەگەر دەستمان لە تەعالیمی شەرعیدا بەردا ئەوها زەعیفە بین لاوازە بین و دەکەوینە بەردەستی خەڵکی بێگانە. خاڵێکی تر بەڕێزان هەر لەسەر مەوزوعی حەج ئەگەر تەماشا بکەی برایەتی لە حەج بە دیارەکەوی ئەو ئایەتەی کە خوا دەفەرمێ انما المؤمنون اخوە لەوێ بە دیارەکەوی ئیماندار هەموو بران لەگە یەکتریدا ئەو خەڵکەی لەوێ دەیبینی بەس بتوانە پۆلێنی بکە وەری بگرە بە جوانی تەوسیەی بکە و مەنهەجی پێ بدە و بگەڕێتەوە لە بۆ وڵات و جێگای خۆیدا ئەوجە ئیماندار لەگەر یەکتریدا بە دیار دەکەوی کووە. وەڵاهی سەرپەرشتیاری جوانی هەبی ئەو حەجە وا لە ئینسانەکان دەکات ساڵێ یەک جار بچی وەکو گۆتم بە حەیاتی بە ژیانیدا ئەو سەفەرە لەبیر ناکات. مەشهەد یەک برادەرێکتان لۆ دەگێڕم بۆ شتێکی لۆ گۆتم زۆر کورت بەس زۆر بە مەعنا بوو بەڕاستی یعنی لەو دەربارەی ئەوەی کە خوا فەرمێ انما المؤمنون اخوە ئێوە بران برا لەگە یەکتریدا هەموو ئافرەت و پیاو هەموو لەگەر یەکتری خوشک و بران. دەفەرموێ بە جێگایەکدا ڕۆیشتم لە مەکەی پیرۆز کەسێک پاری دابەوە ئاگام لێ نەبوو لا ئیرادی خەوی لێکەت بوو پێم لە پێی نا بە خەبەر هات دەڵێ اعتزارم لێ کرد هەرچەندی دەمکرد لوغەتەکەی من تێ نەدەگەویشت نازانم کو تێی بگەینم کاکە زۆر داوای لێبردنت لێ دەکەم غەڵەت بوو ئیشەکەی من یعنی تو برایەکی منی بەڵام نەمزانی دەمزانی عەفوم دەکا بەس ئەویش بە لوغەتی خۆی نەیەزانی ئەمن تێبگەینی بەس ئۆندە کوو تێم گەیاند یانی تەماشاکە گە ئینسان بەڕاستی ئیمانێکی لە دڵدا هەبی گۆتی دەستی نا لەبەر خاتری ئەوەی ئەو هەم بەرامبەری کرد ڕاست پێم ماچ کرد دەڵێ زوو پێی خۆ کێشاوە بەس ئەمن پێم ماچ کرد گۆتم با بزانی یانی چەند پەشیمانم لەو ئیشەی بەرامبەر بە برایەکدا کردم. ئێمە ئەگەر ئەوها برا بین لەگە یەکتریدا خەڵک یەکتری دەکوژی دەدزی دەبا تەماشاکە چەند فەرقمان هەیە لەگەر ئایەتەکەی قورئان کە فێرمان دەکا ئیماندار هەمووی لەگەر یەکتریدا وەکو برا وایە. باشە کەواتە بەڕێزانم بەڕاستی ئێمە زۆر پێویستمان پێ هەیە ئەوها بەو شێوازە لەگەر یەکتریدا بژیین. یانی کاتێک کە موتەمەری حەج ئەبینین، کاتێک کە برایەتی لە حەج دەبینین، کاتێک کە ئەو مەشهەدە لبۆ قیامەت بە بیرمان دەیتەوە دەبین، ئەوانەمان هەموو لەبەر چاویدا وجودی هەبی. ئەو کات دەبینە ئەو ئینسانەی کە خوای پەروەردگار لی دەوێ و ئەو مەبەستانەی حەج کە تێیدا هەیە تێیدا بەرجەستە دەکرێتن. زۆر بە جوانی بەرجەستە دەکرێتن و بە چاوی خۆتدا دەیبینی. خاڵێکی تری دیکە لە حەجدا کە زۆر هەیە ئیستیفادەی لێ دەکرێت کە خوای گەورە فەرمی فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج. ئەو ئاواتەی کە مامەستای بەڕێزم ئاماژەی پێکرد تصفية الخلافات، دەبێت لە حەج خلافەکان هەمووی کۆتایی بێ. رفث ئەگەر تەماشاکەی لە لغەی عەرەبی یعنی چ؟ یعنی القبح والفحش من الكلام، قسەی ناشیرن و قێزەون. ڕاست دەبی ئەوانە هەمووی واز لێ بینی، زمانت پاراو بی، زمانت پاک بی، زمانت بە زکر بی، زمانت یعنی وابی بەو زمانە ئەزیەتی یەک ئینسان یەک نەفەر نەدەی. ولا فسوق، یەک بێ ئەمری خوا نەکەی. ولا جدال، مناقەشە نەکەی، مجادلە نەکەی. ئەوە هەمووی لە چێن دەرخوای گەورە فەرمێ فی الحج، ئەوانە لە حەجدا هەمووی واز لێ بینە. بزانە ئینسانێک بتوانێ پەروەردەکە بەڕێزانم لەسەر ئەو سیستەمە بڕواتن، ئایا کەسێک دەتوانی پەروەردەکەی لەسەر ئەو سیستەمە بڕواتن کە بگاتە حەج کەس ئەزیەت نەداتن، بێ ئەمری خوای تبارک وتعالی نەکا، مناقەشەش نەکاتن؟ ئەوە ئەو ئینسانەیە کە حەجی مەقبولە بی لەکن خوای تبارک وتعالی. کەواتە ئەو خیلافەتانەی کە تێدا هەیە ئێستا زۆر کەس هەیە بەس حەزی لە خیلافە، لە شەڕە، لە قسەیە، لە مناقەشەیە، لە مجادەلەیە. ئەی باشە ئەوانە چییە؟ ئەتوو چت پێویستە؟ شتێک کە خوا لێت وەربگری. ئێ دۆ قورئان پێت دەفەرمی مناقەشە مەکە، جیدال لە حەجدا مەکە. لەوێندەردا ئەوێ جێی جیدال و شەڕە قسە نییە، ئەوێندەر جێی ئەوەیە ئیمانت زیاد بی لەو شوێنەدا. ئەو ئەرک و واجباتەی لەسەرتە جێبەجێی بکەی، نەک ئەرک و واجبات داوا بکەی شەڕە قسەی لەسەر بکەی. کەواتە بەڕێزانم ئەگەر تەماشا ئەو مەبەستەش بکەی لە مەوزوعی حەجدا بەڕاستی شتێکی زۆر پیرۆز و جوانی تێدا هەیە کە ئینسان ئەو شتانە واز لێ بینی کە خوای تبارک وتعالی دەیڵێ یەکلا بکاتەوە خۆی لە بۆ رب العالمین. ئێستا قسەیەک هەیە لەناو کۆمەڵگا زۆر کەسێ لێی دەپرسی دەڵێ لۆ حەجی ناکەی یا لۆ عومرەی ناکەی، وەڵاهی ئەخەرەگە بێمەوە ئیدی پاش چێنجینە من نابی گوناحی بکەم، ئێ پێشم ناکرێت، تو بزانە شەیتان کو فێری لێ کردیە، بەس تو تەماشای کە لۆ ئەگەر نەچیە حەجێ ئیعتیادیە گوناحی بکەی، ئیعتیادیە خراپەی بکەی، ئێوە چ علاقەی پێدایە؟ شەیتان فێری لێ کردیە واجبێکی شەرعی تێگەی هەتا تەمەنی وا دەڕوا دەڕوا ناچی ئەدایەکە بکە. خوای گەورە فەرمی ولله علی الناس حج البیت من استطاع الیه سبیلا، هەر کەس توانێ بێ بچی. نەیگوتووە کەنجیم بچیتن مادام بالغ بوو. ئافرەتێک منداڵێکی بەرز کردەوە فەرمووی یا رسول الله الی هذا حج، ئەو منداڵەش حەجی لۆیە؟ قال نعم ولک اجر، حەجەکە لۆی هەیە و خێرەکەش لە بۆ تۆ، بەڵێ پێی بکە مادام پێت بکرێ و بتوانی و منداڵێکیش لەگە خۆت بینیە حەج. یەعنی ئەوە ئەوەمان پێ دەڵێ بەڕاستی کە ئینسان بزانیتن ئەو واجباتە بەجێ گەیاندن فەرزێکە وەکو نوێژ. کە عولەما فەرموویانە کە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرموێ بنی الاسلام علی خمس، وەکو خانیەک وایە چار دیواری هەبی لەگەر سەقفدا، بەڵام لایەکی لێکەوە چی لێ دێ ئەو خانیە؟ ئی خەڵک لایەکی پێوە نیە دەڵێ ئێرە دامەپۆشە قەیناکە با هەر ئەوها بی، ئێ ئەو لایەی لێکەوە ئەو لایەی لێکەوە ئەو خانیە کەلکی نامینێ. لۆی بەڕێزانم بەڕاستی مەفهومی حەج لە لای ئێمە وەکو موسڵماندا ئەگەر تەماشای بکەین دەبێت بەو شێوازە بی، یەعنی نە موناقەشە و نە موجادەلە و نە گوناح و نە هیچ شتێکی تێدا نەبی ئیلا ئەوەی خوای تبارک و تعالی فەرموویتی کە ئینسانەکاندا فێر بن ئینتیلاق بکەن لە شتێکەوە لە بۆ شتێکی دیکە. من لێرە یەک نوقتە وەردەگرم، نوقتەیەکی دەقیق بەڕێزانم ئەگەر ئۆندەم لێ وەربگرن وەکو مەفهومێکی جوان. هەوا و ئارەزووی خۆت بە پێش ئەمری خوا مەیخە. بۆ خۆت حەزت لە مناقەشەیە بەڵام شەرع پێت دەڵێ مەیکە، ئی شەرع بکە نەک ئی خۆت. تۆ حەزت لە گوناحە بەڵام خوا پێت دەفەرمێ مەیکە، ئەمری خوا بە پێش بێخە بە پێش ئی خۆتدا. قسەی ناشیرن و ناڕێک و ناڕەوا شەرع پێت دەڵێ مەیکە بەڵام لەوانەیە ئەتوو پێت خۆش بی. ئەوەی ئەمری خوای ئەو بە پێش بێخە یەعنی بگەوە ئەو حەدەی خۆت ئیتیباعی شەرعی خوای تبارک و تعالی بکە نەک شەرعەکە بینی لە پێناو هەوا و ئارەزووی خۆتدا بەکاری بینی. زۆر خەڵک لە ناو موجتەمەعدا ئەو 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 غەڵەتەی هەیە. وەختی خۆی لە ئیمام عومەریان پرسی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بی فەرمیان یا عومەر کێ خەڵک ئەجری زیاترە کەسێک کەوا هەر گوناحی ناکا یان یەکێک حەزی لێیە و گوناحی بکا بەڵام لەبەر خوا نایکا؟ فەرمووی ئەو کەسەی حەزی لێیە گوناحی بکا بەس لەبەر خوا ئەنجامی نادا، اولئک الذین امتحن اللە قلوبهم للتقوی، ئەوانە ئەو جۆرە کەسانەن کە خوا دڵی تاقی کردینەوە بە تەقوا، ئەوانە متەقین و لە خوا ترسن، ئەوانە ئەجریان گەلە زۆرە. یانی کەواتە شتێک هەیە جاری وایە دەتەوێ بیکەی بەڵام کە پێوانەی دەکەی بە شەرعدا شەرع ڕێگەی پێ نەدای ئەمرەکەی شەرع بە پێش هەوا و ئارەزوەکەی خۆت دێخی ئەوە لەکن خوای گەورە گەورەت دەکا. دوو کەس پێکەوە قسەیان نییە. ئێستا ئەو مەفهومەش لە ناو خەڵک زۆرە کە حەجی دەکا گەردەنم مازاکە و گەردەنم مازاکە و دەستەکن عالەمێ. باشە من نازانم لۆ دەچێکن عالەمێ بەس پێم برێ. لۆ ئەسلەن قسەت لەگە خەڵک نییە. خەڵک لۆ گەردەنت ئازاکە ئەی پێش ئێستا چت دەکرد؟ شەرع چەند ڕۆژی لۆ دانای ئەگەر بێوێ یەکێک قسە لەگە یەکێک نەکا؟ سێ ڕۆژمان لۆ داندرا. ئەی تۆ چەند لە مێژە چ دەکەی؟ ئەگەر بوو بە ساڵێک پێغەمبەر چی فەرموو صلی اللە علیە وسلم لە سونەنی ئەبو داود هاتیە من هجر اخاه سنة فهو كسفك دمه یەک ساڵ قسە لەگەر یەکێک مەکە وەکو ئەوەی وایە پیاوێک یان ئافرەتێکت بە ناحەق کوشتبی گوناحی ئەوەندەیە لە سێ ڕۆژی زیاتر جائیز نییە تەماشا ئێستا سیستەمی ژیانت کە کێ هەیە قسەی لەگە ناکەی لۆ ناچی چابی ئەو دڵەیە خۆتە تا کەنجی نەوا بە خراپی ڕادەگری لۆ ئیلا لۆ کاتی حەج دەتەوێ بچی سەردان بکەی وەڵایی گەردەنم ئازاکەوە یان گە حەقەکت لەکنمە حەقەکم لەکنتە یعنی ئینسانی ئیماندار کەنجی نەبێ وەها تەسەروف کا هەر کاتێ ویستت بڕۆی لۆ حەج بڕۆ ئەوەی موسڵمانە هەمووی قسەم لەگەری هەیە و هیچیشم لە دڵیدا نیە بەرامبەریان پێویستیش ناکا لەسەر عالەم بسوڕێمەوە. کەواتە بەڕێزانم ئەوە نوقتەیەکی زۆر گرینگە ئینسان بگاتە ئەو حاڵەتە لەگەر خوای تبارک وتعالی بەو شێوازە تێکەڵ ببیتن کەوا خوای گەورە دەیەوێت نەک ئەوەی ئارەزووی ئەو ئینسانە دەیەوێت. ئاخر خیتابی پێغەمبەر تەماشاکە صلی اللە علیە وسلم کە لە حەجدا حاڵەتێکی کۆمەڵایەتی زۆر جوانمان پێ دەڵێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چی فەرموو؟ قەت قەت قسەیەکی ئەوها جوان نابینیەوە. تەوسیەی پێغەمبەرە صلی اللە علیە وسلم ان دماءکم واموالکم واعراضکم علیکم حرام كحرمة يومكم هذا في بلدكم هذا في شهركم هذا الا فليبلغ الشاهد الغائب منكم. پێغەمبەر فەرمووی صلی اللە علیە وسلم ماڵتان خینتان باسکردنتان عەرز و ناموستان باس بکەن لەسەر یەک حەرامە هەر وەکو حەرامی ئەو ڕۆژە و ئەو مانگە و ئەو شارە. ئەوەی لێرە نیە تەبلیغی کەن پێی بڵێن پێغەمبەر وای فەرموو صلی اللە علیە وسلم ئاگاداری کەنەوە. ئێستا بەس موسڵمانانمان بینێ لە ڕووی کۆمەڵایەتی ئەگەر ئەوەندە لە خیتابی پێغەمبەر فێر نەبی صلی اللە علیە وسلم کە ئەسحاب ئەوا بەو شێوازە فێر بوون خینی کەس نەڕێژی و ماڵی کەس نەخوا و چاوی لە ناموسی کەسیش نەبی بزانم ئەگەر ئوممەتی ئیسلامی ئەو قسەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە ئاخر خیتابی بوو دای لە بۆ خەڵکدا وەکو وتار و خوتبە لە ناو کۆمەڵگادا بزانم ئەوەندە جێبەجێ بکا ئەو ئینسانە هیچ گرفت لە ناو کۆمەڵگا دەمینێ؟ خینی خەڵک نەڕێژی و ماڵی خەڵک نەخۆی و چاوت لە ناموسی خەڵک نەبی. ئێستا لە ناو کۆمەڵگا ئەوەی ماڵی خەڵک ناخوا تەماشای دەکەی خینی خەڵکە ڕێژی، ئەوەی خینی خەڵک ناڕێژی چاوی لە ناموسی خەڵکە، لە پیاو لە ئافرەت. من زۆر جارێ سەیرم پێ دێ یانی کەسێک ئیماندار خواپەرست دیندار یانی ئەهلی قورئان ئەهلی ئیمان دەچی خۆی بە کابرایەکی فاسقی فاجری خراپ دەگۆڕیتەوە. عەجەب ئەو ئینسانە لە خیتابی پێغەمبەر صلی اللە علیە وسلم تێنەگەیشتبی کاتێک محمد المصطفی وای پێ فەرمووە صلی اللە علیە وسلم کە ئێوە چاوتان لە هیچ شتێکی یەکتر نەبی لە ناو کۆمەڵگادا ئەوها بژیێن کە قیامەتتان لە بۆ دادێ بەڕێزان قیامەتەکە کووە؟ ئەبەو شێوازەی کە تو ئینسانێکی تەوسیاتی محمد المصطفی جێبەجێ کردووە. جا لۆیە بەڕێزانم بەڕاستی ئێمە کە تەماشا مەفهومی حەج دەکەین مەبەستەکانی کۆمەڵایەتی خەڵک تێیدا زەعیفە تێیدا لاوازە. ئێستا یەک مەفهومی قسەی پێغەمبەر تەماشاکە صلی اللە علیه وسلم ليس الواصل بالمكافئ ولكن الواصل اذا قطعه وصله. خزمایەتی و دۆستایەتی ئەوە نیە ئەنگۆ لەگەر یەکتری یەکن ئەتوو دەچێکنی و ئەو نایەت دێتە کنەتوو ئەوە ڕەدی مقابلە ڕەدی مقابل. دەزانی کوە خزمایەتی؟ دەفەرمێ ئەگەر ئەو نەهات ئەتوو بچێکنی. کێ لە مسوڵمانان ئەوهایە؟ یعنی ئەتوو تەماشا دەکەی ئێستا جاری وایە خەڵک پێکەوە وا دەڕۆن لە بۆ حەجێ یەکێک لە گەی کەچ قسەی نیە یان کەیفی بەوی نایە حتا زۆر جاری وایە لەو قافلەم دانەنێ لۆ چکە فران کەسی تێدایە من کەیفم پێی نایە جەوەرە ئەو حەجە دەبی چەند چەند جوان قبوڵ بێ ئەو ئینسانە هەر لێرە ڕا لێرە ڕا وا دەست پێکا بەو نەوعە خیلافە دەست پێ دەکا بەو نەوعە شێوازە دەست پێ دەکا. مەگەر قسەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەولاتر نییە ئێمە جێبەجێ کەین لە ڕووی کۆمەڵایەتیەوە لەوەی کەوا ئەوەی بە ئارەزووی خۆمان دەمانەوێ. جا لۆیە بەڕێزانم بەڕاستی ئەو تەوسیانەی پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویتی و ئەوانەی لە ئایاتی قورئانی پیرۆزدا هاتیە واللهی ئینسان بە جوانی لە مەسائلی دینیدا تێبگا ئەو وەختە بەس ئەوەندە لە خوا دەپاڕێتەوە کە ئەو حەجەی بە قیسمەت بکا. هیچیش نائومێد مەبن. لە کۆتایی شەوەکاندا پێش نوێژی بەیانیاندا دوعا بکە، ومن یتق اللە یجعل له مخرجا. ئومێد دەکەم ان شاء اللە خوای پەروەردگار ئەو حەجە بە قسمەت هەموو لایەکمان بکا بە گەورەیی خۆی و لەو فەزڵ و بەرەکەت و دوعای ئەو حاجیانەی کە ئەوسار چوینە بێ بەشمان نەکا خوای تبارک وتعالی و ئەو کەسانەی ناویشیان دەرناچی و یان مالیەیان نیە بچن ان شاء اللە خوای گەورە لەسەر نیەتی خۆیان ئەجر و خێر و پاداشتی حەجیان بە کاملی لۆ بۆ دەنووسی. دووبارە زۆر سوپاسی ڕێکخراوی ژیاری لقی هەولێر دەکەم بۆ ڕەخساندنی ئەو ئێوارە کۆڕە. وەسەلام علیکم ورحمە اللە وبرکاته.